سڵاوی خواتان لێبێ ئازیزان و خۆشەویستان، لەو ڤیدیۆ ڕەماندا گەڕاینەوە بە کردنی ئەو فێرکاریە ناوازەیە. لەگەر ئەو ڤیدیۆیانە شێت بووی، عەسلی ئەو ڤیدیۆیانە دروست بکەی لە تیکتۆکی دەبینی، دەتەوێت دروستی بکەی و نازانیان quality ەکەی ئەوها لێ بکەی یان کو ئەوها نەرم و smooth ە، یعنی کە دێت و دەڕوا و ڤیدیۆیەکە کۆنیشە. وەرە لەگەڵ من لەو فێرکاری باسی هەمووی دەکەین. بۆیە وەکو پشتگیریەک لایکی و comment ی ئەو ڤیدیۆ بکە، وەرە subscribe ی منیش لەبیر مەکە، بۆ ڤیدیۆ بینەرە بۆ هاوڕێت کەوا دەی خۆی فێری After Effect بکە یان editor ە. جەماعەتی editor ەکان ئەو ڤیدیۆ لە بۆنگۆیە ڕیکلامەچش قەردارن، ڕیکلام نا edit ەک مەخسەدم. یاڵا با بڕۆین. Editor ەکان بزانە چ دەکەی؟ یەکەم جار جێت لێبی ئەتو جەماعەتی editor ی لەگەڵ وانمە ئەوانەی دەیانێ خۆشیان فێرکەن. باشە، edit ە قەردارم کورە. سەرەتا کلیپەکانت ڕێک دێخی. باشە، مەسەن ئێستا ئەمە text ەکە مینایە، ئەوە قسەی دەکا کابرا دوایە ئەها ڕێکم خستیە. باشە، ئەتو ئەوانە دەکەی، ئاسانە، زۆر زۆر ئاسانە. نمونە با ڤیدیۆیەکی بیرم با پێت برم، زۆر زۆر ئاسانە، هیچ خۆت مشەوەش مەکە. ئێستا پێت دەڵێم شێوازی ڤیدیۆکەی چییە. ئەوە دەنگەکانە بەکاری منەیە، گریمانەوە ڤیدیۆی دێنم. باشە، کە با بڵێن ئۆندەی ویستت بڕیت، عادەتەن با زۆر درێژ نەبی، مەسەن ئۆندەت ناوێ، کلیکی لەسەر ڤیدیۆکەی دەکەی، کلیکی ڕاست، ببورن، ئەوە نا، ئەوە غنە، کلیکی ڕاست دەکەی، pre compose دەکەی. کە pre compose دەکەی، move all attributes، یعنی هەموو شتەکان بێخیناوی و ئاگادار بە check mark ەش لێ دەدەی، adjust composite duration، یعنی ڤیدیۆکە چەندە duration ەکەی دەکاتە ئەوەندە. باشە، بەو شێوازەی وەگی من، نەک leave behind ی بکەی، leave behind ی مەکە. باشە بابی من، leave behind ی مەکە، یعنی leave all attributes مەکە، لە دەرێ move all ی بکە، هەموو بابستە ناوی، عیب نەبی. کە ڕێکت خست دەکەی، دەتانی adjustment layer ێکی دروستکەی. باشە، adjustment layer ێکی دروستکەی لەسەریان دابنەی. باشە، ئەو adjustment layer یان ئەوەتا لە بۆ ئەوەی Twixtor ەکە زۆر ماندیمان نەکە ئەو هەموو adjustment ی ڕێکخە، چ دەکەی؟ ئەوەی ڕەشکەوە، دەچێ effect and preset، دەنووسی Twixtor. باشە، Twixtor، ئەوە Twixtor Pro، بێ Pro مان هەیە. Pro یەکەی تاین بەکارمیان بێ Pro یەکە، ئەمە لێرەدا بێ Pro یەکەی بەکاردێنم. باشە، دێن لەسەری دادەری ئەلێ دادەری دەی. لێرە چ دەکەیت؟ تەمەشاکە، ئاگاداری خاڵە چی بە. مەسەلەن ئەو ڤیدیۆی کە هەیتت، باشە، ئەوە ڤیدیۆیەکەی منە کە هینایتم، چەند frame rate ە؟ 30ە. دێ لە Twixtor ی دەکەی 30 frame rate، ئەها in FPS، out FPS، دیارە دی دەکەی 30. لە project ەکەی ئەوەی تۆزە گەورەکەوها، 30 frame rate ە، تەواو، زیاتر نییە. باشە، دەچیەوە چ دەکەی؟ زۆر ئاسانە، تەمەشاکە، دەستکاری ئەوانە مەکە، وەرە خوارێ، ئەو blend ەی بکە motion with blend. باشە، پاشان لێرە لە none ەکەی بیکە Constant Edge Enhance. تەمەشاکە چی لێ دێ. Three men, 254 kilos. That was the deal. Three men, 254 kilos. That was the deal. با لای دین بزانین. Three men, 254. ئەها، ئەوە زۆر زۆری دەیگۆڕی، دەبی ئەوەی بکەی، هیچ عیلاجت نییە. باشە، با بیکەینە full ی ببینی. Three men, 254. Three men, باشە، لۆ ئەوەی جوانتر بی، دەچێ ناو ئێرە، ئەو دوای نیشان دەکەی کە هەیتت. ئەوە زیادەیە دامنەیە، کلیپەکەم گۆڕی. ها، یەکەم جار ویستم تەنزیل بی گۆرانی لێ بدا، بەس دوای عەزمێ نەبوو. باش، دەست خۆش. ئەوەی ئەوها لێ دەکەی، دوای motion blur یش لێ دێ. تەمەشای کە، ببورن، با بچم فێرکاری ئەوە لێرە بخۆم عازرم کردیە، بەڵام سەر نوێتان دەکەمەوە. Three men, 200. Three men, 200. کە ئەو دوای دەکەی، frame ەکان تێکەر دەبی. Three men, 254 kilos. زۆر. Three men, 254 kilos. چەند جوان بوو. Three men, یعنی 254 kilos. Three men, 254 kilos. دوای چ دەکەی؟ ئێستا ئەمە ئەوە هەمووی بابرێن نییە، کلیپمانەیە، هەمووی 30 FPS. باشە، ئەگە 30 FPS نەبی، دەبی بی کلیپ FPS ەکان چاپ بکەی. ئاگادار بە کورە، و خاڵە زۆر گرینگە، ئاگادار بە، دوای ناشرین دەردەچی، دوای جوان دەرناچی. باشە، ئەو Twixtor ی کۆپی دەکەم، ئەم زۆر خۆ ماندی ناکەم، دەدەمە هەمیان، چونکە هەموو 30 FPS. باشە، time ڕا speed و ئەوەشی نادەینێ، مەسەن بری لە جێیەکی خاو بی، لە جێیەکی زۆر بی. ها، ئێستا بزانین چەندە. ها، ئەو جا ڕاوەستە، با جارێک پێشەوەی نیشانتان بدەم. Was the deal? ئەو بەبێ تویکستەر دیتان نیە باش با تویکستەری بدەمە هەمیان. ئێستا تویکستەرمان داوە بوو ئێستا مەشای دەکەم بە تویکستەر. باش دوایە چ دەکەین؟ ئێستا پێتان دەلێم. دین adjustment layer ش دروست دەکەین باشە new adjustment layer دواتر لە چ کلیپەکەمان کلیپەکەمان نیشان دەکەین ئەو لێ دەدەین دەستە ئاخیری لێ adjustment layer ەکەمان لا دەدەین باشە ئەوە adjustment layer ەکەمان باشە ئێستا ئەمە zoom ی لە سێرە ناکەین لێ پێویست ناکە adjustment layer ی لە سێرە دابنین. ئەوە پێم ڕابێری. ئەمە zoom ەکەی لە سێرە دەکەین باشە دەینە ئێرە سەر ئەو کلیپەی کە دەمانەوێ ئاگدار بە سەر ئەو کلیپەی کە دەتەوێ دەیبێ وێندەر باشە دەچیەوە effect and preset دەنووسی blur mo curves باشە دەیدەی adjustment layer ەکەی ئەو خاڵە یەتەوێتن ئەوە ئەو خاڵە دەبێ سەر ئێران بەو شێوازە بەڵام بەر لەوەی بیبین با پێتان بڵێم ئەو خاڵە ئیشی چییە دێ ئێرانە باشە یەک دقە دێ یەکەم frame ی Z dist keyframe ەکە و Z dist ەکەی دروست دەکەی و دەچێت کۆتایی لێرەشدا دووبارە keyframe ەشکە دروست دەکەی دەیکێ 0.64 باشە بەو شێوازەی ئەها باشە بەڵام ئەو point ی دەبێ ئێرانە ئەو point ی کە دەتەوێت zoom ەکەی لێ دەست پێ بکە ها وەستا من لێری دادرێم دەشتانی مەسەرەن ئێستا ئەوە ئەمن ئەو نەوە باشە کەەوەی دروست دەکەی ئێستا تاو نەبوو ڕاوە عجلەی مەکە باو دەنگی لەرم چکە دەکەم لەگەر دەنگم تێکەر دەبی باشە دوایە F9 باشە هات شاکە ئەوها دروست نابی دەچیە گرافی دەچی دەکەی edit value graph بۆ شێوازی ئەوانە نیشان دەکەی با نزیک بکەینەوە ئەها زۆر نزیکمان کردەوە ئەو خەتە زەڕی دەگرین بەو شێوازەی لێ دەکەین و ئەوەش دەگرین بەو شێوازەی لێ دەکەین ها بەو شێوازەی ئەها ئێتاین ئەوەش گەر بڕێک بین نەخوارتر ئەها بەو شێوازەی لێ بکەین ئەها دیتت دیتت ئەها ئێرە دەستە ئەوەی دەشتانی درێژتری بکەی ها ئەوهای لێ بکەی تەماشا باشە تۆزێک ئەوەی گچکە کەینەوە بەو شێوازەی باشە دوای ئەوە کە ئەوەشت کرد ئەو جارە دەی adjustment layer ەکەی دەدەی هەمیان بەڵام کو بەسە فێرت دەکەم adjustment layer ەکەی دەکەیە دوو دانە دەیە سەر ئێران دەیەوە سەر ڕێکی دێخی لەگەر ئەو کی ئەوەی خوارێ پاشە کلیک لە U دەکەی ئەو دوێ نیشان دەکەین Alt پەنجەرە سێدادنی دەیبێ ئاخیری باشە ئەوەش دەینی یەکەم ئەها بەڵام ئاگادار بە ئەو point ەی چاکە point ی مەسەن بەسەر ئەو جێی کە دەتەوێ ئەها دیتت ئەسا point ەکان چاکە لێرە یەکە ها ئاهاتە ئێرە ئەجرەتە لەگەری ڕارەتە شێ سوسار ئەوە ڕازەتە zoom ەکە ها ئەجە دوایە duplicate دەکەی دەدەی هەمیان بەو شێوازەی باشە ئەوە من پێم گوتی باشە برام ئەو بکەینە ئۆ ئەها ئەوانە هەموو چاکە ئەوجا من ئەوەی دەخمە سەر ئێرانە ها بەو شێوازی ئەجە تکە لەدەی هەمیان ئەوجە فەرقەکەی دەبینی ئێستا تو تاک تاک فەرقەکەی نابینی لێوەرە بابی دێنێ هەمیان ئێستا ئەمە باشە با زۆر تاخیرمان دەکە. Three men, 250. ئێستا ئەمە دایتمانە هەمیان. 254 kilos. دیدت؟ هەمومان چاک کردیە tweakster یشمان دایتێ تەمشە tweakster ەکەمان بکە باشە tweakster یشمان دایتێ لێرەدا ئەها ئێس blur mo curve ەکەشمان دایتێ تەواو ئەوە ئەوەندەمان کرد بەس ئاگدار بە ئەوە بەزەوە فێرکاری نییە ئەمە فێرکاری دەکەین ئەوە جارێ سەرەتایە بە فێرت بکەین zoom ەکە چییە کو tweakster ی بەکاردێنی شێوازەکان وەنیە ئەو جەدوایە سەبر فێرکاری دەکەین شتی جوانتر و ڕاقتر دەکەین بەڵام چمان پێویستە پشتگیری گۆ دەنگۆ پشتگیریمان نەکردە مەشت بکەین وەنیە ئەو جا دێن چ دەکەین تاوانەوانە تەواو کردیان ئەو جارە. سەرڕێی text یە. ئەوە زۆر باش جێم لێ نییە ڕێ باسەماکەی ئەوەی بکەم. Three men, 200. Ah. Three men, 254 kilos. باش ئەگەر text ش دروستکەین دەرێ دوو پیاو دوو پیاو باشە برام. ئاوش بین ئێرە font ەکەی ئەوڵی من غەربی بەکاردێنم نازم لۆ بەو غەربیم گرتیە جوانە لێ. دوو پیاو. باشە ئەوە ئێرانە باشە ئەوە لێرە دایدرێت باشە برام ئەوە تەواو تەواوە. دێین پێشەوەی effect تەرتیباتەکانی بدێنێ بابێن جارێ ئەنیمەیشنی بدەین. کلیک لەو play دەکەین شێوازی کە ئیش دەکە. بەڵام پێشەوە دەستنە effect دان preset fade in ببورن slow fade in slow fade on مەقسەدم دەیدێنێ. باشە کلیک لە ئەوەی دەکەین زین تەواوە. Three men, 200. نا زۆرە درەنگە. Three men, 200. نا هێشتان درەنگە. ئێرە دایدێنێ. Three men, 200. ئێرە باشە با ئێڤلانی چرین. Three men, 200. تەواوە ئێستا ئێرەمان تەواو نییە. دەگەڕێنەوە کە بەخۆی range selector ەوەی لێت نیشان کردین ئەمە پێویست ناکە range selector ەکەی بینین. Clear دەکەین لە property position ی زیاد دەکەین. باشە لە position ەکەی با بڕۆینە ئێرە بەو شێوازەی با بێنە ئێرە مەقسەدم بیکەینە سی بەو شێوازە دیسان کلیکی لێ بکەین. باشە ئەو جارە چ زیاد دەکەین؟ Rotation لە rotation. ببورن جەماعەت میوانم هات ئارێ ڕاست بکەم. چۆنە تۆ ئەگەر ئیشت هەیە ئێمە ئیشمان هەیە. ئیسراحەتی خۆ وەرگرە. نەوەڵا ئیتر خۆ ئیتر خۆ ئیتر ئەبێ هەمووی بڕۆیت. من ئەڕۆم. باشە rotation ەکەی ئەو هالی دەکەین دەیکەینە 22 نا ببورن ناقص 22 ئەو شێوازە. باشە ئەها ئەو شێوازە دەردەچی. پاشان کە ئەوە دەرچوو دووبارە play کەی دەنووسە property ئەو جارە tracking ی دادرین. باشە tracking بەو شێوازە tracking ەکەی دەکەینە 25 ئەها بەو شێوازە. ئەگەر حەزت لێ بۆ ئەم 25 جوانە بەکاردێنیم سی 22 25 ئەگەر ئەتونە لۆ خۆتان شتیجی بەکاربینی احتیادیە مثلا زیادی بکەی حەزەکەی بیکە 65 ئەها ئاوای لێ. باشە کەیف خۆت کە. با 65 جوانە با بکەمەوە 25. Three men. ئەوە مالۆ دەرچوو. باشە دەتانی لێرەدا بکەوە speed graph. باشە دەستکاری بکەی ئەو شێوازەیە ئاوهای لێ بکەی بەو شێوازە. Three men. ئەو شێوازەی لێ بکەی ببورن ئاوهای لێ بکەین. Three men. ناوا تۆزێک زیاتر ئاوالا. Three men. باشە ئاوهای لێ بکەین. Three men. ئاگادار بە لەبیری نەچی motion ی بدەین. Three men. باشە چ دەکەی؟ دوایەوە تاوگرتی effect دان preset دەنووسی fractal noise. باشە بگۆرن هەر با بنووسم noise ئەوە مشتا ناوە زۆرە بە من نانووسرێ. باشە دێ fractal noise دەبینەوە fractal fractal ە نازانم مەکە لە مەوزوع دیارە سەرم ئەوها ئەوەی نیشان دەکەی. باشە contrast ەکەی دەکەی 200 brightness ەکەی دەکەی ناقص دە ئەو شێوازە لۆ دەردەچی. دوای ئەگەر لێرە لۆ خۆت مەسەلا عازل لێ بۆ ئەوە چا دەکەی و ئێستا من ئەوها لێ دەکەم بەو شێوازەی ئەوها لێ دەکەم. ئەگەر دوای لە خۆت عازل لێ بچاکی باشە ئاسانە. دوایە دێ لێرەدا ئەوەی دێ دێ emboss shiny BCS dash emboss shiny. باشە ئەو شێوازە دەردەچی. لێرەدا چ دەکەی؟ ئەوە پەمپ سەیدەکەیە یەک point دوو ئاها لە دەردەچی ئەوە یەک point دوو. Highlight size ەکە ئەوەی دەکەیە یەک ئەو شێوازەی. باشە حەج لێ لە خۆ زیادی دەکەی بەڵام یەک ئەمن یەکم پێ جوانە. دواتر دەچیە ئێرە دەنووسی CC toner toner ەکەی دێ ئەو ڕەنگەی ناوەندی mid tone ەکە دەکەی ئەو ڕەنگەی کە بە خۆت دەتەوێت. باشە بەو شێوازەی ئەو ڕەنگەی کە بە خۆت دەتەوێت. باشە دوایە پاشان لێرەدا ببورن دەنووسین ڕەیس بوفی. باشە بەو شێوازەی ببورن ئەو ڕێسپوفەی دێنی ئاگادار بە دێنی ئەو ناوەندی ئێرانە نەک لەس ئێرانە ئەوان تا ئەدرێش داینی ئەو شێوازەی ئەدرێ داینی باشە دێ خوارێ ئەوە لە خۆی لێکوانە ڕەنگ هەیە باشە ئەو current ە ڕەنگ هەیە مەسەلەن ئەو شێوە ئەو ڕەنگەی کە تۆ بژاردی ئێستای من پێ دەڵێن cyan ئەو شێوازەی باشە دێ خوارێ ها لێکوانە intensity ئەوەی بکە 100 باشە ئەو ray length ەی بکە 10 یان ئەوەی بکە 200 زۆرە 200 زۆرە بەو شێوازە بیکە 135 ئەوە بە خۆ دەتان لێ بەکاربینە ماسە بەدری خۆت ئێستا منەوە هێربژێنم دەیکەمە 13 باشە دێ خوارێ ئەلێکوانە هیچ کە دەستکاری ناکەی بەس ئەوەندەیە باشە ئەو ئەوەندەت کرد دەچیەوە ئێکوانە drop shadow ی شتێ دێ drop shadow drop shadow یەکەی یعنی preset ە بابلێن effect ە original ەکەی کە پێتە باشە ئەوەی بکە 100 باشە distance ەکەی بکە 0 ئەوەی زیادکە بە شێوازەی دانش کەشی بدێ کەمیکەوە کە 50 softness ەکەی زیادکە بەو شێوازەی باشە softness ەکەی بکە 250 باشە گەورەترین غەڵەت کە editor ەکان دەیکەن گەورەترین غەڵەت کە editor ەکان دەیکەن یەکسەر deep glow ی دەدەنێ ئیخوانە غەڵەتە ئەوەی مەکەن باشە Three men. باتە ئێرە بینین Three men. ببورن باتە ئێرە بینین Three men. 254. Three men. 254. 254 kilos. باشە دوای text ەکەی duplicate دەکەین بە هەمان شێواز باشە دەیگۆڕی تەنها ئەگەر ویست ڕەنگەکەی بگۆڕی لە چیس دەکەی چیس دەکەی تەمەشاک بەس دەچێت tone ەکەی بەس ئەو midtone ەی دەگۆڕی دەیکەی هەر ڕەنگە کە خۆت دەتەوێت باشە ڕەنگەکەی دەگۆڕێ باشە برام ئێستاوەش نیشان دەکەین و text ەکانیش زیاد دەکەین. Three men, 200, three men, 250, three men, 254. Three men, 200. تەنها 250 جارەکە نیشان دەکەین دەیکەمە مۆنتسێرات عەزمە مۆنتسێراتی ئەمن bold italic باشە ئەو هەرو دەردەچی دواتر ئەگەر ویستت ببورن دواتر ئەگەر ویستت size ەکەی لەوی گەورەتربی ئەو هایدێکە control alt ببورن control alt home ی لێدا anchor point ەکەی ڕاست دەبی ئەو هایی دەکەم با ڕۆزە گچکی کەمەوە زۆر گەورەترە لەوی ئەو شێوازی باشە شێوازە یان پەنجەرە سەوای دانێ ئەبینێ خوانە باشە ئەلێرە لەوانە شێوازەکەم تۆزە گۆڕی چکە من ها بە دەقیقتر لە گشت بووم کە دروستم کرد لۆ خۆم بەڵام لێرە لێرە لێنگۆ پێتان نیشان دەدەم بەس ئەلێرە دایدێ باشە ئایا با تۆزێک ئەوەی گچکەتر کەینەوە ئاو باشە ئاو ئێستا ئەوەشمانە دەرچوو. 254 kilos. 54 kilos. That was the deal. ئێرە دەێتن ئەوە مامەڵەکەیە باشە چ دەکەین لێرەدا تەنها animate ەکان لارەدەین ئەو range circular ی کە کردبوومان لە text ەکەی animator ەکەی لارەدەین باشە با بینمە ئێرە ئەوە مامەڵەکەیە باشە دەیکەی ئەو font ی کەوا بە خۆت دەتەوێت باشە پاشان ئەمنەوەی گەورە دەکەم بەو شێوازەی بەڵام با ئەو دوانە پەنجە لێوی بدەین ئەیکوانە keyframe ەکیانەوە دروستکەم لەوەش دروستکەم دای ئەدرێدا بە ئاو دوێ کۆتاییان پێبێ ڕای بکەمە ناقس 100. ئەوەش کەمە ناقس 100. دواتر ئەوە با زووتر کۆتایی بێ ئەو درەنگتر کۆتایی بێ بەو شێوازە. ها بڕا با ئەوی کەمە third. ئەها. That was the deal. باشە. That was the deal. 4 kilos. That was ئەوە تا render یم تۆزەکی زعادە. was the deal. ئەوانە تخوا با هەمووی ئەوانە لا بشارمەوە. 254 kilos. ئەوەی Twixtor ەکەی، Twixtor ەکە تۆزە قورسی دەکات. Three men. 250. Twixtor ەکە جارێ بشارینەوە باشە، بەڵام ئاگات لێبی، ئاگات لێبی motion ی بدە هەمووی. Three men. 254. ها ئەوە باش. Three men. Two, ئەوە بێتە ئێرە. Three men. 254. 54. Three men. 254 kilos. That was the deal. Kilos. ئەوە لێرەدا دەرێت. 54 kilos. با ئەوەی بینە ئێرە تۆزێک درێژتریش. That باشە، effect ەکان دەستکاری ناکەی، ئەو سۆرەی هیچ دەستکاری ناکەی، هیچ هیچ هیچ، هەروچ خۆیتی. باشە، ئەها هەست دەکەی تۆزێک شیناتەکەی تێدایە. بزانە بزانە غەڵەتەکەی مە لە چێن دەرە. دێوە سەر کیلۆیەکەی BCC ڕێی spoof ی، ئەو شینەی دەکەیە سۆر. باشە، بەو شێوازەیە. ها دی چەند فەرقی کرد. ئەوە نۆم لە بیر چوو پێتان برێم، بەس باش بوو زوو هەستم پێ کرد. لایەگەڵ لەک شفتت وەخت ئه زانە. ئافرین ئەستا کەریم. ئه ئێستا وەشت دەکەی چ دەکەی؟ یەک شت مایە، حەز زۆر زۆر ئاسانە. چی effect ی دەنووسی؟ Wipe dash pix، wipe pixel. ئەکە کاکە دەشتێکی بنووسە dash pixel ئای S dash wipe. باشە برا، لێرە دەلە بۆ wipe pixel ی بگەڕێ. ئا dot کاک. باشە، ئا ئەوتە wipe pixelate. ئەوە هەر دەم گوت ئەوەی دەکەم. ها ئەوەی ها بای بێنە دەرێ. باشە، pixel frequency ەکەی دەکەینە 100. باشە، chunk ی دەکەینە 0.75 بەو شێوازی کە قسەکەمان That was the deal. قسەکەمان لێرە دیبوو نیە. دەچینە ئەوە، ئەها ئەیکوانە. باشە، ئێران ئەها ئا ئەو هامارۆ دەردەچیتن. باشە برا، ئەو دەمانێ بستە ئەو لایە. That was ئەلێرەدا ئەوە لێرەدا ئەوەی کەم دەکەینەوە. باشە، ئەوەی دەکەینە 50 یاوەڵە با زیادی کەین بەو شێوازی دەکەین 250. پاشان keyframe ەش دروست دەکەین لە بۆ ئەوەی. باشە، keyframe ەک لە بۆ Y percent. باشە، keyframe ەش لێکەم دروست دەکەین، دەکەینە 100 بەو شێوازی. لە چێ قسەکەمان دەکا؟ ئەلێرە دەکەینە 0. باشە، ئەها بەو شێوازی. That was the deal. ئەها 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 دەردەچێت گوڵەکان. That was the deal. لێتان دیارە کاکە؟ ئەوش. That was the deal. وچ پێم گوتن گەورەترین غەڵەتی جەماعەتی editor ی چییە؟ تەرتیباتەکان لێرە دەدەنە ئەوەی. با ئەوەش بکەینە F9. دەشتانین ئەوەش بە هەمان شێوە، تەنها ئەوهای دەکەین. ئەها. That was the deal. باشە، جەماعەتی editor ەکان چ دەکەن؟ Deep Glow ی دنێکوانە. ئەو ئیشە غەڵەتە، زۆ زۆ غەڵەتە، کاری وا مەکەن. دوای تێکسەکان دەرچوو، کلیش ڕاست دەکەی، pre-compose، دووبارە move all attributes. باشە، ئەوەت بۆ دەردەچی، دەچێ و effect and preset، drop shadow. نا، غەڵەتم کرد، ببورن، Deep Glow، Deep Glow. باشە، ئەوە Deep Glow ەکەیە، ئەوەی بکە 500. ئەی من Deep Glow دووە، یعنی version ی دووەمێتی، version ەکەی کنەتوو بە خۆی 500 بە یەکە، بەزی من ئەوایە. ئەی بنیشی بکە 0.5 ئەو شێوازە. ئەگە حەز لێ بوو کەمتریشکەوە، بەڵام 0.5 کافیە. دەچیەوە bevel and emboss. باشە، bevel alpha مەسەلەن، ببورن، bevel alpha شی لێ. باشە، تەماشایکە. ئەجا تا Three men, 250. تەرتیباتە. ئێستا جەماعەت تەمەشای دەکەین. Three men, 254 kilos. That was the deal. Three men, 254 kilos. That was the deal. جەماعە لە دەنکەی ئەوە مەکەن ئەو دەنکە بە خۆی بێ باشە دیا دەبی لە خۆت لە پرێمەری چاکەیە ئەو شتانە لێ بزانن لە بۆ ئەوەی کە دایتمێ ها ئەو هاست ها ئەو ڕیپڵە دەچی BCC ڕیپڵ دیسلۆڤی دێنی زەبدەکەی بەو شێوازە لێ دەکەی زۆر زۆر ئاسانە دەستکاری هیچیان ناکەی بەس دەستکاری height ەکەی دەکەی باشە تۆ یەک keyframe ش دروست دەکەی هەر keyframe یشی ناوێ هیچی ناوێ تەنها چ دەکەی دێ animation tweening باشە لە animation tweening دێ خوارێ easy out ەکەی ئەو هالی دەکەی easy out ش لە خۆت دادەنێ لە بۆی زوو تەواو بی ئەها ئێستاگە easy out ی کەم کەیەوە تاخیر تەواو دەبی ها دیتە تاخیر تەواو دەبی easy out ەکەم کردە 39 دیارە 39 لە بۆم باشە بەو شێوازەی دەردەچیتن کەوە دەرچوو چ دەکەی مەرعەلەی ئەلوعشات ئەوە دەبی ڤیددیویەکی خاص لەسەر ئەو شتەی بکەین ڤیددیویەک تایبەت بی بەو ئیشەی چییە؟ coloring. Coloring بەراستی ئیشەکی ئیزعاجە بەڵام خۆشترین ئیشە لەبەر ئەوەی ئیشەکەی خۆت دەبینی یعنی بە چەند جوانی ئەو ڕەنگەت دایتێ ئەو هەمووە گورە دێتە خوارێ یعنی کوی برێی هەرچی لە ڕوونی سۆر دەکرێتەوە گۆشتی بەرازیە. ئەوەی داخیزە مەوزوعەکەی دەبوو. ئەها ڕەنگەکان جوانە 4K دەکەی unsharp ی دەکەیەوە و نازانم چ دەکەی و شتی زۆر خۆشی تێدایە یعنی مەقسەدم لە ئەوەکان دێ بە غەڵەت تێ مەرن. Adjustment layer ش دروست دەکەی بەو شێوازی باشە ئەوە effect ەکتان لۆ دادەنێم بۆچی من وەرە لە خۆتان دایبەزێنن دوای coloring ی دەکەی ئاگادار بە دەبی ڤیدیۆیەکی خاص بکەین لەسەر ئەو بابەتەی لۆ خۆت دەچێ effect ی looks ی دەدێ لە looks ی ئەوە magic bullet ە ینی جەماعەتی ئارجەیە لە edit ی لێرەدا لۆ خۆت دەبی edit ی لەسەر بکەی بەڵام بریا frame ەکی باشتر مەربژار بە لەبەر ئەو نووسینی دەبی ڤیدیۆی خاصتان لەسەر بابەتە لێ بکەم ها ئەوە ئێستا ناکرێ بە سێ دەقە و دەقە چی تو بتێ بە سێ دەقە و دەقە کو یا لە دەقەی ئەو شتە ناکرێ ئاگادار بە لێرەدا fill light ێ دەی دێ و زۆر زۆر ئەها ئەوانەی لێ دێ exposure ش لێ دێ fill light دوو دانەم دایتێ ببورن ڕاهە با ڕەشکەمەوە ڕەشکەمەوە fill light exposure contrast لێرەدا clarity ئەزو دەبی جیان چاکەیت تو stripe دەدێ thickness دەدێ یعنی شتی زۆری تێدایە زۆر print black bypass دەدێ یعنی شتی زۆری دەدێ تێدەگەی Mojo ی دەدێ دە Mojo ی هەلێ بیر نەکەین باشە ئەزو دیدی قەقل چای دەکەی باشە ئەو Mojo یەکە یان تۆزە کەمی دەکەی وا دەدێ exposure ی هەزارێ bypass ی یعنی زۆر شتی تێدا دەبی بە بەعام بەعام یعنی دەهانێ بیر یەکەمەوە بین باسی بکەین چ دەکەی چ ناکەی کو عیلاجی دەکەی باشە عەلا کولین ئەوە دەبێ ڤیدیۆی خاصی لەسەر بکەین لێ پشتگیری منمان لە بیر مەکە پشتگیری من بکە لە بۆی بتانم ها چکە شتەکی دەبینی مەسەن دەستخۆشی لەواتی و ئەوەی خۆشە لە خۆت بەردەوام دەبی لێ ئەمی ژەمێ بەردەوام بم ئەجا کە باش ئاەتم دەست خۆش بژی ئەو دووە جەچمە لارەکەی منە. Three men, 254 kilos. Three men, 254 kilos. شعاتم ئەوەش دەکەی. Three men, 254 kilos. That was the deal. جەماعەت ئەو outro ی لەو ڤیدیۆی ناکەم وەلو outro ێکە زۆری پێ ناچی لەوانەیە 10 دقەک 7 دقەک 5 دقەک چونکە من فێرکاری لەسەر دەکەم نەک بە خۆم دروستی بکەم ئەوجا دەمەوێ پێم برێن دەتانێ فێرکاری outro ێتان لە بۆ بکەم بە زمانی شیرینی کوردی و لێکەمەوە باسی کەم و کو دەکەی و کو ناکەی و چ دەکەی ئاستان لێیە یانەتە لۆ ڤیدیۆی بیکەم وەرە لە ڤیدیۆی نیکەم باشە لۆتان لە ڤیدیۆی خاص دەکەم تایبەت چەند نەوعاکی دادنین کو ئەوها دروست دەکەی کوارچەکە مەسەن یەک دوو type ی دادەنین باشە ئەو ڤیدیۆتان دیت نییە ئەوە بەبێ sound بوو ئەوەی کێسە لە After Effect ی دەستکاریم ئایا ببورن لە Premiere ی دەستکاریم کرا و sound. Three men, 254 kilos. That. was the deal. دەست خۆش جەماعەت. لێرە هاتنە کۆتایی فێرکاریەکەمە ان شاء اللە هەتا فێرکاریەکی دی بەخوای گەورەتان دەسپێرین. کوردستان هەر ئاوادان و سەلامەت بی. تەنها داواکاریمان لەنگۆ ئەوەیە پشتگیریمەتان لەبیر نەچی، لایکێک بی، comment ێک بی، subscribe ێک بی، join ش تلیگرامی بی، follow ش تیکتۆکی بی. زۆرمان داوا نەکردیە وەلو وەکو پشتگیری. ان شاء اللە خوای گەورە هەموو لایەکمان سەر دەخات. پێم باشە پشتگیری هەموو لایەکی بکەن و بەخۆشمەوە کە نەفرێش دەبینم خۆی فێرە شتێک دەکات، یان page ێکی دانەیە، یان تازێک ناو بوارەکە، یان بە هەر ناوعەک لە ناوعەکان بی شتی دەکات لە بۆی ئەجا هەموو شتێک وەسیلەکی ژیانە یان شتەکە لەو بابەتانە. پێویستە هەموومان پشتگیری یەک بین. ان شاء اللە خوای گەورە کوردستان هەر ئاوەدان و سەلامەت دەکا و هەموو لایەکمان سەر دەکەوین. تەنها ئەوە گرنگە پشتگیریمە لەبیر نەکەن و ئەوە فێرکاریەکەمان و ئەو فێرکاری ڕاقیەکەوە مێشتی عالەمی تەقاندبوو، مێشتی منی کون کردبوو. 800 500 40 50 نامەکم بۆ دەهات، دەیان گۆ فێرکاری بکە و فێرکاری بکە و ڤیدیۆی کورت سادەبی و ڤیدیۆی کورت سادەبی. چون تاقەتم نییە قرقر پێیان برێم، وەرە باکەمە فێرکاری ئەو بە من ناکرێ. لێ ئێستاوا ئەو فێرکاری نازدارم لە بۆنگۆ کردی، ئەچێتە بۆ برادەرێکی editor ت نێرە، یان بۆ برادەرێک نێرەکەەوە عەزیز لە After Effect خۆی فێر دەکات. هەر شتێک لەو بابەتانەبی، برادەرتە، editor ە، تەرتیباتە، هەرچیە لە بۆ ئەو کەسێ نێرە کە ڕەگەزی editor ە. وڵام قسەکەم وازە. لەبەر ئەو بابەتەی دەتانی ئەو ڤیدیۆ لە بۆ برادەرە بنێری کەوا خۆی فێری After Effect دەکان، حەزی لەو نوعە edit انەیە فێربی. پشتگیری منیش لەبیر مەکە. خوای گەورە هەموو لایەکمان سەر بخات و سەلامەت بکە، کوردستانیش هەر ئاوەدان و سەلامەت بی.